سڵاو خۆشەویستان، فێربوون لە ڕێگای چیرۆکەوە وانەی هەژدەهەم. Mr. White has a small shop in the middle of our town. Mr. White، White خۆی یعنی سپی، بەڵام لێرە ناوی پیاوەکە White، Mr. White has a small shop واتە دوکانێکی بچکۆلەی هەیە. Has هەیەتی، a small shop دوکانێکی بچووک، shop واتە دوکان. In the middle of our town، in the middle of our town یعنی لە ناوەڕاستی شارۆچکەکەمان. Middle ناوەڕاست، our town شارۆچکەکەمان. And he sells pictures in it. In it واتە لە ناو دوکانەکە. چیەکە؟ He sells ئەفرۆشێت، pictures ڕەسم ئەفرۆشێت. They are وێنە ئەفرۆشێت. They are not expensive ones. ئەوانە، they are واتە ڕەسمەکان، not expensive، not expensive گران نین، ones واتە لە گرانەکان نین، واتە ئەوانە لە گرانەکان نین، واتە ئەو وێنانە وێنە گرانەکان نین. But some of them are quite pretty. Some of them هەنێکیان، are quite pretty هەنێکیان بە تەواوەتی جوانن. Last Saturday شەممەی ڕابردوو، a woman، woman ژنێک، a woman ژنێک، came هات، into the shop بۆ ناو دوکانەکە، and looked at ڕوانی، a lot of pictures ڕوانیە وێنەی زۆر. باشە، ڕوانیە زۆرێک لە وێنەکان. Then she took Mr. White پاشان Mr. White برد، to one of them بۆ یەکێک، بۆ لای یەکێ لەو وێنانە، and said وتی، How much do you want چەنێکت ئەوێ، for this one بۆ ئەم دانیان، واتە چەنە پارەم لێسەنی بۆ ئەمەیان. How much do you wanna، how much do you want for this one? It was a picture of horses in a field. چی بوو؟ It was واتە بوو، ئەو شتە یعنی تابلۆکە، ڕسمەکە چی بوو؟ A picture وێنەیەک بوو، of horses لە ئەسپ، کۆمەڵێ ئەسپ، in a field لە کێڵگەیەکە، واتە وێنەی کۆمەڵێ ئەسپ بوو لە کێڵگەیەکە. Mr. White looked at it. Mr. Whiteیش لێی ڕوانی، تەماشای کرد، for a few seconds بۆ چەند چرکەیەک، and then پاشان، went ڕۆشت، and brought his book کتێبەکەی هێنا، واتە ئەو دەفتەری هێنا کە لێی نووسراوە ئەمانە بای چەند. He opened it کردیەوە، looked at the first page تەماشای یەکەم لاپەڕەی کرد، and then said پاشان وتی، I want 20 یا 20، I want 20 pounds من 20 پاوەندمە. پاوەند پارەی بەریتانیا. For that one ئەڵێ بۆ ئەوەیان من 20 پاوەندمە. The woman shut her eyes واتە ژنەکە وای کرد، یعنی چی کرد؟ چاوەکانی داخست، for a few seconds بۆ چەند چرکەیەک، and then said پاشان وتی، I can give you 2 pounds for it وتی من ئەتوانم 2 پاوەندە بەمێ بۆ ئەم. 2 pounds, Mr. White said angrily. 2 pounds بە تووڕەیی وتی 2 پاوەند. 2 pounds ئەڵێ 2 پاوەند. But the canvas costs more than 2 pounds. ئەڵێ بەس کانڤسەکەی، canvas چییە؟ لە تابلۆە پارچە قوماشێکە دراوە لە چوارچێوەیەک، ئەمە پێوترێ کانڤس. طبعا کانڤس بە مانای قوماشی خامی ژیە، بە مانای ئەو قوماشە ژێ کە ئەوسا چارۆکی کەشتیان پێ دروست کردووە و زۆر شتی تریش. لە کوردی خۆشمانە ئەوانەی کە لە ئیشی تابلۆکەن هەر canvas. Canvas ئەو قوماشەیە کە بە چوارچێوەکە. ئەڵێ خۆ بەس کانڤسەکە، بەس قوماشەکەی. Cost more than £2. ئەڵێ بەس قوماشەکەی 2 پاوەند زیاتری تێچێ. ئەڵێ ah but it was clean then. ئاخر ئەو کاتە پاک بوو ئەڵێ the woman said. ژنەکە وتی. کەواتە ژنەکە بەس چوارچێوەیەکی ئەوێ، قوماشەکەی ئەوێ، ڕەسمەکەی ناوێت و بۆیە ئەمەی هەڵبژاردووە. بەلایەوە دیارە ئەمە زۆر ناشرین و قەڵب بووە. وتویەتی من ئەوەم ئەوێ. کوردیەکەی بڵێ. Middle وتمان in the middle of our town یعنی چی؟ Middle ناوەڕاست. Sells ئەمە وتی he sells in his shop. Sells ئەفرۆشێت. Expensive گران. Brought brought ڕابردووی bring bring یعنی هێنای. ئەها ئەڵێ دوکاندارەکەی برد، دوکاندارەکەی هێنا بۆ سەر تابلۆکە. Brought. Angrily بە تووڕەیی. Angrily. In the middle of our town لە ناوەڕاستی شارۆچکەکەمانە. In the middle of our town. A woman came into the shop. ژنێک a woman ژنێک ئەگەر بڵێی ژنەکان ئەبێ ئەو ئەیە ها ئەڵێی women W O M A N ئەو ئەیە ئەکەی بە ئی ئەڵێی W O M E N ئەو کاتە ئەڵێی ژنان ئەڵێی چی women women بەڵام ئەمە تاکە یەک ژن ئەڵێی woman woman واتە یەک ژن. A woman ژنێک came into the shop هاتە ناو دوکانەکە. Horses in a field واتە چی؟ Horse ئەسپ. Horses کۆمەڵێ ئەسپ. In a field لە کێڵگەیەکە. The first page یەکەم لاپەڕە. Ah but it was clean then بەڵام ئاخر ئەو کاتە پاک بووە. ئەگەر ئاسانە بەردەوام بە، ئەگەر نا جارێکی کە هەمووی گوێ بگرە، لەبەرەوەی ئەم جارەیان من کوردیەک ئەڵێم تۆ ئەبێ لە دڵی خۆتا بیکەی بە ئینگلیزی پێشەوەی پێت بڵێم کە ئینگلیزیەکە چۆنە. بڵێ ناوەڕاست. Middle middle بڵێ ئەفرۆشێت بۆ تاک مەسەلەن کوڕەکە ئەفرۆشێ پیاوەکە ئەفرۆشێ. Sells sells بڵێ گران گران. Expensive expensive بڵێ هێنای ڕابردووی bring چییە؟ Bring brought brought بڵێ بە تووڕەیی. Angrily angrily بڵێ لە ناوەڕاستی شارۆچکەکەمان. لە ناوەڕاستی شارۆچکەکەمان. In the middle of our town in the middle of our town بڵێ ژنێک هات بۆ ناو دوکانەکە. ژنێک هات بۆ ناو دوکانەکە. A woman came into the shop. A woman came into the shop. بڵێ کۆمەڵێ ئەسپ لە کێڵگەیەکە. ئەسپانی ناو کێڵگە. ئەسپ بکە بە کۆ. Horses in a field. Horses in a field. بڵێ لاپەڕەی یەکەم. The first page. The first page. بڵێ بەڵام ئەو کاتە پاک بووە. But it was clean then. But it was clean then. Ah, but it was clean then. بەڵێ بەڕێزان گەشتینە کۆتایی وانەی ئەمڕۆش. هیوای سەرکەوتنتان بۆ خوازم، هیوادارم بەردەوام بن. هەموو ڕۆژێ چیرۆکێ دوو چیرۆک، هەموو ڕۆژێ لاپەڕەیە دوان سیان، هەر بەردەوام بە، بەردەوام بە، گوێ بگرە. ڕۆژێک ئەزانی کە تۆ زمانەکە بە باشی فێر بوویت. هیچ زەحمەت و ناڕەحەتیەکی تیا نیە، ڕێگایەکی زۆر ئاسانە.